هۆکاری هەڵکشانی دەنگەکانی یەکێتی بۆ جۆش و خرۆشی هاوڵاتیان بۆ حزبەکان و دەرکەوتنی خوێنی نوێ و هێنانە پێشەوەی ڕوخساری تازە دەگەڕێتەوە. ئەوەش دووپات دەکاتەوە کە پێویستە کورد سەبارەت بە پێکهێنانی حکومەتی داهاتووی عێراق لە بەغدا یەکوتار و هاوهەڵوێز بێت. ڕۆنیشی کردەوە سەدا چلی خاکی کوردستان لە دەرەوەی هەرێمە، بۆیە پێویستە ناوچە دابڕێنراوەکان لە ئەولەویەتی کارەکانی کورد بێت لە بەغدا. یەکێک لە دامەزێنەرانی یەکێتی نیشتیمانی کوردستان، هۆکارەکانی هەڵکشانەوەی دەنگی یەکێتی نیشتیمانی کوردستانی لە هەڵبژاردنەکانی سی نیسان لە ڕێگەی مایچی کەناڵی ئاسمانی کەرکووکەوە دەخاتە ڕوو کە خۆی لە بەبەرداکردنەوەی خوێنی نوێ و هێنانە پێشەوەی ڕوخساری تازە لە یەکێتی دەبینێتەوە. سەرکەوتنەکە هەڵمەتی یعنی هەڵسانەوەی ملەت بوو، مناڵی شەهیدان، خەڵقی که سر به یکیتین تراب بون عاجز بون شد بون همی هات نمیدان و تأثیری بر رزبام جلال و که دنگ دانی دا لبرلین اول عراقی دنگی دا مام جلال بو که بلاویان کرد و تأثیری ها بروشی تروش پیش انتخابات لاباره آمده کارکانی کردیش بو بجداری کردن لحکومتی دهاتو عراق عادل مراس کرتیری انجمنی ناوند یکیتین اجتماعی کردستان یک هەڵوێستی و یک گوتاری تەواوی حزب و لایەنە کوردستانیەکانی لە بەغدا بە پێویست زانی ئەبێ ئێمە یەک بین و ئەتفاق بکەین لەسەر قسەکانمان یەک قسە بین هەم نەبین هەرێکی ڕێی گوشە طبعا ئەولاش حەسم نەبوو تا ئێستا ئێمە نازانین مالێکی ئەکسیرەت دەهێنێ زۆربێ نەهێنێ کی لەگەرێ تەحالفات چۆنە بێ بەڵام ئێمە کورد پاکیچێکمان هەبێ وەرەقەیەکمان هەبێ متفق بین لەسەری هەموو حزبەکان نە یەک حزب بەڵێ وەڵام من و بەناو ئێمە ئەو زەمانە ڕۆشت ئەبێ ڕێی یەکێتی وەربگیرێ لە هەموو شتێک رأي بارتي وربجي لها مشتك رأي قوران رأي همو كسيك حتى وحزاب الإسلامي بشكولاناش كدن يعني هنا وأبي متفق بين ويك رأي ما نهبي دفاع لكرد بكين وإسا مشكلات ما نزور لقر بغدا مشكلات يعني لا موشد اسبيكا بو راتبي بيش برقيا قانونا سند قانونا موشايا ميزانية أمي أبي أمور دور ده حلبي لەبارەی پۆستی سەرۆک کۆمارو بەراوێزخستنی ڕای ناوچە دابڕێنراوەکان عادل مورات ڕای گەیاند. یعنی بەداخەوە کە وتیان وەڵا ئەبێ سەرۆک کۆمار لە پەرلەمانی کوردستان و نازانم نابێ یعنی کاکە و باشە خۆ کەرکووک و سنجار و ئەو منتقانە و مەخمورۆنە نزیکی 40% کورد لەوێیە و معلومە او خلق چون بیره که چند هنه نبی ایما کردی منطقه دابرا و کان بجدار نبن همو قراراتی سیاسی کرد ابی امان بجدار بن و حول اساسی ایما جه بجه کردنی 140 حول اساسی زور بداخوا او فتره مشکلات ایما لگر بغا والا نوتو ها نوت روشت ها نوت هات نوت روشت حق ایما لسا 140 هن بكين همومان يعني اصرار ما نهبي لسر صدو تشل لسر قوانيني اما لسر بيشبرقا لسر اوه دا لسر والله نوت هاتو نوت ها روشتو كسيش نازاني شيء او تشينيا ستافی دەستگای هەواڵ سەردانی ئەنجومەنی ناوەندی یەکێتی نیشتیمانی کوردستانیان لە شاری سلێمانی کردو و لەلایەن سکرتێر و ئەندامانی ئەنجومەنی ناوەندەوە پاشوازیان لێکرا لا دانیشتنێکدا عادل مورات سکرتێری ئەنجومەنی ناوەندی یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆڵی دەستگای هەواڵی برد نرخان لە گواستنەوەی ڕوودا و پێشهاتەکانی گۆڕەپانی سیاسی کوردستان و عێراق بە گشتی و کەرکووک و دەوروبەری بە تایبەتی شان داودی بەڕێوەبەری گشتی دەستگای هەواڵ سوپاسی ئەنجومەنی ناوەندی کرد لە پای ئەو پێشوازی و خەمخۆریە یەکێتی بۆ کادر و ئەندامان و لایەنگران لە سەرجەم ناوچەکانی کوردستان لاین بەڕێز سکرتێری ئەنجومەنی ناوەندی یەکێتی نیشتیمانی کوردستان و بەڕێز کاک عادل مورادەوە ستافی هەردوو ڕۆژنامەی هەواڵ و نەبا
بانگیش کرابون بو انجمن بو اوی دستخوشی و سپاس بکرین نلاین برزیان و برانبر او حول و جهودانی که لماوی را بردوا لکرکوک داویانا لتوظیف کردنی خطابی یکیتی باشیوی که گنجا و برس کردنوی او خطابه بو آستیک که باشیوی که پیویست و گنجا و بگات حولاتیان ولی ریگه هر دو روزنامه حوال و نبقه و بتوان ری باشی که باش لسیاستکانی یکیتی و گزارشتی تیاب کری بو بو لگل استافی هر دو روزنامه که دا کو بو دستخوشی کردن و سپاسی کردن و حالی دان بو زیاتر و باشتر کارکان بر ریو ببن و امیدی سرکوتنی زیاتری بخواستیم. لطیف نیروی و تبیجی انجمنی ناوندی چیتی نشتیمانی کردستان اما جای بگرنگی حال بجرد نکانی سینی